وەکو چالاکەوان یان وەکو ڕێکخراوەکان یان وەکو کەسانی ڕۆشنبیر و ئازادیخواز و ڕۆژنامەنووس ساڵانێکی دوور و درێژە خەبات ئەکەین بۆ بەدیهێنانی مافەکانی ژنان یان مافەکانی مرۆڤ بە بێ جیاوازی لەم کۆمەڵگایە، لەبەرئەوەی ئێمە ئەم کۆمەڵگای کوردیە لە دوای کۆمەڵگایەکی حزبی بەعسا دروست بووە، گەورە بووە، چەوساوەیی پێوە دیار بووە، توندوتیژی پێوە دیار بووە، نەهامەتی چەشتووە، زیندانی چەشتووە، تەرحیل و تەعریبی چەشتووە. دیارە ئەم کۆمەڵگایە خزمەتکردن و تەوعیەکردنی و ڕێنماییکردنی سەختە، ئەمە خەباتێکی بێوچانی بە خۆیەوە بینیوە، ساڵانێکی دوور و درێژە لە دوای ڕاپەڕینەوە خەبات دەکرێت لەسەر ئەو مەسەلانە. ئێمە دێت ساڵانە ئێمە ساڵانێکی دوور و درێژ هات و ڕۆیشت هەتاکوو گەیشتە نزیکەی 2014، 2010 تەقریبەن خەریک بوو بەرهەمی خەباتەکە بچنینەوە، بەرهەمی خەباتەکەمان لە ئاستی تموحی ئەو کەسانە بوو کە هەوڵی ئەو ئامانج و خەباتەمان ئەدا. بەڵام بە داخەوە جارێکی کە نەهامەتی یەخە و برۆکی کوردی گرتەوە کە شەڕی داعش بوو، کە شەڕی شەنگال بوو، کە دووبارە جینۆسایدی شەنگالیەکان و سوریا و ئەم شوێنانە بوو. دووبارە خەباتەکەمان بڵێین ئەتوانین گۆڕانکاریمان بەسەری هێنا، هەوڵ و ماندووبوونەکانمان لە ئاستێکی ترا بوو بەرامبەر بەوەی ئینجا ئێمە بەرامبەر بە دوژمن وەستاینەوە، بەرامبەر بە دوژمن وەستانیەوە بۆ ئەوەی چیتر دەستدرێژی نەکرێتە سەر کورد و قاچ نەخەنە ناو خاکی کوردەوە دوژمن. ئەمە خەباتەکە سەختتر بوو. هەتاکوو ساڵ دێ و ساڵ ئەڕوا خەباتەکە بەرەو قورستر ئەڕوا و سەختتر ئەبێ. لەگەڵ ئەوەیشا ئەقڵێتەکان ئەقڵێتەکە لە باتیەوە بەرەو پێش بڕوا ئەقڵێتەکەمان بە بە عەکسەوە پاشەکشە ئەکا بەرەو دواوە ئەڕوا. ئەویش هۆکاری ئەو جەنگ و جەنجاڵیەیە کە لە ناو میلەتەکەیا ئەگوزەرێ. هەم ئێمە دەستدرێژی دوژمن هاتۆتە ناو خاکمانەوە، دوژمن کاریگەری کردۆتە ناو خاکەکەمانەوە، دوژمن بە ئارەزووی خۆی زەفەری بردووە لەسەر خاک و داهات و هەموو شتەکانی ئێمە. ئەمڕۆ ئەگەر سەیر ئەوە بکەین ئەم عەقڵێتە بۆ ناگۆڕێم، ئەم عەقڵێتە بۆ تەشەنە ئەکا، دیارە عەقڵێتێکە ئیتر تۆ بڵێن ئێمە ئەکرێ دەستێک لە پشت عەقڵێتەکانەوە هەیە بۆ ئەوەی کەوا نەیەلن یەعنی تۆ ئێمە وەکو کۆمەڵگایەکی ئازاد هەڵسوکەوت نەکەین هەموو کاتی ئەوان ئەیان دەوێ ئەو کەسەی کەوا ڕێگرە لە بەردەم ئەوەیە کە کۆمەڵگایەکی ئازادی نەبێ کۆمەڵگایەکی چەوساوەت هەبێ هەموو کاتێک کۆمەڵگایەکت هەبێ لە ژێر دەستا بێت لە ژێر دەستا بێ لەبەرئەوەی هەموو شتێک قبوڵ کا ئیتر چاوپۆشی لە هەموو ئەو شتانە بکا ئەمە ئیتر ئایا ئەم ئەقڵێتە هەمووی هۆکاری زۆر زۆرە ئێمە ئەگەر ئەمڕۆ سەیر بکەین نە دەسەڵاتێکی باشت هەیە نە نە ئیدارەدانێکی باشت هەیە ئەمانە هەمووی هۆکارە بێ بۆ ئەوانە هەندێ جار تووڕەیی خەڵک لە یعنی لە باتی ئەوەی ئەو تووڕەیی خەڵک بە ڕووی حکومەت و دەسەڵاتە بەتاڵی کاتەوە خاڵی کاتەوە لە ناو خێزانەکانە ئەو ئەم تووڕەییە خاڵی ئەبێتەوە ئەویش ئیتر ئایا بە کوشتنی خێزانەکەی بێ بە کوشتنی مناڵەکەی بێ گرنگ نییە بەلایەوە موهیم ئەوەیە ئەو تووڕەیی کە هەیە لە مێشکیا و کە ناتوانێت بگاتە ئامانج وەک پێویست نانی تایبەتی نییە بۆ بژێوی ژیانی خێزانەکەی وەک پێویست ئەو ئیشەی کە بۆی ئەکا بودجەی مووچەکەی و بوجەکەی وەک پێویست نادرێت و ئیسفادەی لێ ناکا هەوڵ و ماندووبوونەکەی دیار نییە یان کرێکارەکەی وەکو پێویست ڕەنگە ئەمڕۆ نەکرێ ئەگەر ئێمە ئەمڕۆ دیقەت بەین کرێکارەکانمان هەمووی هی دەرەوەی شارە هەمووی بیانییە ئێمە کۆمەڵگەی خۆمان ئەم کوردی خۆمان ئێستا گەر بڵێی بێبەشە لە هەموو شتێ. بێبەش بووە لە تەعینات چەند ساڵە تەلەبە تەواوی ئەکا خریج بووە هیچی تەعین نەبووە کرێکارت کاری دەست ناکەوێ کرێکاری بیانی و عارەب هاتووە کارت بۆ ئەکا. جوگرافیای شارەکانا جیاوازی زۆرە یەعنی بە حوکم ئەو جیاوازیە حوکمەکا یەعنی تۆ ئیتر جیا ئەم لە جوگرافیای محافەزەکانا پارێزگاکانا شارەکانا چی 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 ئەقڵێتێک حوکمەکا ئەوە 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 یەعنی ئەوە دیفاعت لێ ئەکا ئەوە ئیشەکەی تۆ ئەوروژێنێ ئەمە ئەو ئەکا لە لایەکی کە ئێمە ئەعلان ئەعلامەکان بەچی هینێکە ڕاگەیاندنکارەکان بەچی شێوازێ پرۆڤەی ئەم حەدەسە ئەکەن کە ڕوو ئەدا ئێمە من لەسەر مەسەلەی حەدەسەکەی هوانە بەڕاستی ڕەنگە بیروبۆچوونم وەکو ژنێک بۆری بیروبۆچوونم هەبوو بێ بەڵام نەمتوانیوە لە پەیجەکانە یان لە شوێنەکانە قسەی لەسەر بکەم بۆ ئێمە ئەمڕۆکە هێشتا نەگەیشتوین من وەکو پێتم وت ئێمە لە هەوڵەوە لە دوای ڕاپەڕینەوە ئێمە ئیشمان لەسەر ئەوە ئەکرد ئەقڵێتی حزبی بەعس لەسەر خۆ لابەی بە ئەقڵێتێکی مەیدانە و ئازادیخوازانە ئیش لەسەر مەسەلەکان بکەی بەڵام ئێمە وەکو باسمان کرد لە دوای دووهەزارەکانەوە ئیشەکان جیاوازی و گۆڕانکاری بەسەرا هاتووە. ئێمە ئێمە کە چەند ساڵە ڕەنج ئەدەین تەقریبەن 30 ساڵە ڕەنج ئەدەین و خەبات ئەکەین و هەموو شتێک قبوڵ ئەکەی لە پێناو ئەو خەباتی کە ئەتەوێ بیکەیت یان لە پێناو ئەو ئامانجەی کە ئەتەوێ بە تۆ بەدی بێنی بۆ بۆ خێزانەکەی خۆت بۆ کۆمەڵگاکەی خۆت بۆ ئەو کایەی کە ئیشی تیا ئەکەی بەڵام هێشتا وەکو پێویست نەگەشتنەتە ئەو تموحە هێشتا وەکو پێویست ئێمەی ئێمەی ڕێکخراوەکان ئێمەی ئێمەی ڕۆژنامەنووسان ئێمەی ئازادیخواز نەگەشتنەتە ئەو تموحە تاکو ئێستا ئێمە خۆمان کە بەو ئەقلێتەوە چەند ساڵە ئیش ئەکەین و بەرهەرستی لە خۆمان ئەکەین و لە لە دوژمنکاری ئەکەین هێشتان ئێمە ڕەنگە ڕێگە بە خۆمان نەدەین بچینە هەندێ شوێن کە وەکو ئەو شوێنەی ئەو ڕۆژەی هوا نەبووبێ بۆ نموونە. ئێمە ئەمە ئەقڵێتە فرە ئەقڵی هەیە لەو شوێنانە تۆ ناتوانی بچیتە ئەوێ ئێمە مناڵی من و تۆی لێ نییە بە مناڵ بە ئەقڵێتێک گەورە کرابێ یان لە خێزانێکا پەروەردە بووبێ ئەو شتە قبوڵ بکا. ئێمە ئەمڕۆکە ئیش لەسەر ئەوە ئەکەین ئەمڕۆ ئێمە وەکو کوردێک ئەبێ هەوڵ بدەین وەکو کوردێک ئەبێ پەروەردەی خێزانەکانمان بکەین بە بێ جیاوازی کچ و کوڕ بۆ لەبەرئەوەی ئێمە ئەم ئەم خێزانە وا پەروەردە بکەین کە بە یەعنی توانا بدەینە خێزانەکەمان چی کچ بێ چی کوڕ بێ لەبەرئەوەی تۆ دوژمن زەفەرت پێ نەگەینێ دوژمن نەیە داگیرت نەکا دوژمن نەتڕفێنێ دوژمن تیرۆرت نەکا ئێمە ئەبێ کچ و کوڕەکانمان وا پەروەردە بکەین ئێمە تاکو ئێستە نەگەیشتوینەتە ئەوەی خێزانەکان کچ و کوڕەکانیان وا پەروەردە بکەن لە شوێنێکا ئەگەر کچێ ڕووی کردە شوێنێک پێویستی بە هاوکاری بوو بە کوڕەکەی بڵێ تۆ هاوکاری بکە ئەوە ئەو خوشکی ڕافیقەکەتە خوشکی براکەتە خوشکی کەسێکی تۆیە خوشکی ئامۆزاکەتە خوشکی هەر کەسێکتە تۆ بێ دیفاعی لێ بکەی تۆ وابزانە ئەوە خوشکی تۆیە ئێمە هەتاکو ئەم ئەقڵێتە لەناو خێزانەکانا هەبێ ڕەنگە نەتوانین کچانمان هەم سەردانی شوێنانی وەکو هوانە بکا هەم شوێنانی هەندێ شوێنی تر بکا. دێتەوە سەر ئەوەی کەوا باوکێک کچەکەی ئەکوژێ بە بیانووی ئەوەی باوکەکە موخەدەر خۆرە و باوکەکە سەرخۆشە. ئەمە بیانوو نییە بۆ ئەوە کە تۆ شتێک بپۆشی یان شتێک ڕووپۆشی ئەوەی بکەی کە ئەمە باوکەکە تەواو نەبووە لە ڕووی دەروونیە یان باوکەکە تلیاک خۆرە یان هەر شتێکە لەمانە. ئەمە ئەقڵێتێکە وا لە تۆ ئەکا لە هیچ دنیایەکا نەبووە تۆ کچێکی پانزە ساڵ مناڵێکی پانزە ساڵ ئەشکەنجە بدەی بە جۆرێکی زۆر دڕندانە. وابزانم پارێزەرەکەی قسەی کردووە ئەڵێ یەکەم جارە یەعنی کەسێک بتبینی کە ئەشکەنجە بدرێ بەم شێوە دڕندارە ئەشکەنجە درابێت هەر خۆت بۆ خۆت بەزەیت پیاهێتەوە ئەتەوێ وەعی من ئەمویست بابەتەکەش نەخوێنمەوە لەبەرئەوەی وەنم بابەتەکە بە قێزەونی کرابوو ئەمانە هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەقڵێتەکە ئێمە هەتا هەندێ جار قسە بە حکومەت ئەڵێن قسە بە دەسەڵات ئەڵێن من ئێستەش خۆشم باسم لەسەر ئەوە کرد ئێمە تاکو ئێستە نە یاسایەکی سەروەرمان هەیە نە قانونێکی باشمان هەیە نەکو هەتاکو ئێستا ئەو کەسانەیشی کە هەر کارێک ئەکەن بە سزای خۆیان ناگەن، ئێمە ئەقڵێتەکانیشمان هێشتا نەگەشتوەتە ئەو ئەقڵێتەی کە وا بتوانێ خێزانێک پەروەردە بکا لە ناو کۆمەڵگایەکا کە شتی پێ قبوڵ بکرێ. باشە ئێمە ئەمڕۆکە ئەبێ خێزانەکان، من لێرەوە بە هەموو خێزانێک و بە هەموو ژنێک و بە هەموو دایک و باوکێک ئەڵێم، تۆ ئەمڕۆکە ڕقی حکومەت و دەسەڵات بەسەر خێزانەکەی خۆتا خاڵی مەکەرەوە، ئەمڕۆکە خێزانی خۆت پەروەردە بکە بە بێ جیاوازی کچ و کوڕ، خێزانێک پەروەردە بکە بەیانی دووبەیانی لە ئاستی دوژمنا بتوانێ بەرهەڵستی لە خاک و نیشتیمان و لە خۆی بکا یان لە خوشکەکەی بکا. ئەزانی میدیای ئەم سەردەمە بەداخەوە بۆتە فرە میدیایی یەعنی بۆتە ئەوەی کەوا بەس ناو و ناوبانگی هەبێ و کێ چی پەیجێ زۆرترین بابەت بوروژێنێ و چی پەیامنێرێک یان چی ڕاگەیاندنکارێ زۆرترین بابەت بوروژێنێ و ئەوە بکا. ئێمە ئەمڕۆ قسەمان لەسەر ئەوە نییە بابەتەکان بوروژرێ. بابەتێک یەعنی تۆ من یەعنی بۆ نموونە من خۆم یەکێکیان خۆم کە چەند ساڵە خەبات ئەکەم و هەوڵەدەم وەکوو کەسێکی ئازادیخواز وەکوو کەسێکی چالاکوان لەو مەجالانەیە بەڵام ڕەنگە جار وا هەبێ بابەتێکی ئەوەنە قێزەون هاتۆتە بەردەستم بەڵام تەنانەت نەمتوانیوە نە لە پەیجی خۆما نە لەو شتەیش کە تایبەت بووە بە خۆمان بتوانم ئیشارەتی پێ بەم و بڵاوی کەمەوە بۆ؟ لەبەرئەوەی ئەمە شتێکی ئەوەنە قێزەونە توخوا با مناڵەکانمان گوێیان لەو شتە قێزەونانە نەبێت با ئەو شتە نەبینن. ڕاگەیاندنکار ئەمڕۆ ئەتوانێ بە شێوەیەکی کە شتەکە بڵاو بکاتەوە بۆ نموونە ئەوەندەی قسە یانی ئەو ڕاگەیاندنکارەکان ئەوەندە ئەوەیان دووبارە ئەکردەوە یان ئەوەیان لێیەوە هۆیهای هۆیها کە لە کچەکە ئەکرا هۆیها هۆیها هات یانی ئەو بە ناوێکی ناشرینیان لێ نابوو ئەوە هات. ئێ تۆ وا بۆ ئەڵێی؟ تۆ پێش هەموو شتێ جارێ ئەم ڕاگەیاندنە با بچێتە بەردەم ئەم کچە بزانێ هۆکاری هاتنی ئەم کچە بۆ چی بووە. ڕەنگە خواستێکی هەبووبێ، ڕەنگە پەیامێکی هەبووبێ بۆ ئەو گەنجانە، ڕەنگە خزمەتێکی هەبووبێ. ڕەنگە هەندێ جار ئێمەی ڕێکخراوەکان ئەچینە بەعزە شوێنێ ڕەنگە پێمان بڵێن ئەوە خۆ ئیشی ئەو نییە و بۆ هاتۆتە ناو ئەم جەنجاڵییەوە. ئێمەمانان دیارە هەدەفێکی تایبەتیمان هەیە ڕوو لەو شوێنانە ئەکەین، دیارە ئەمانەوێ هەدەفێک بپێکین یان ئەمانەوێ شتێک بە چاوی خۆت بیبینی. ئێمە ئەمڕۆ ئەکرێ من لێرەوە بە هەموو ڕاگەیاندنکارەکان ئەڵێم بە میدیا ئەڵێم ڕۆڵەکانیان بە شێوەیەکی کە ئەکرێ ئەوەی تر ساڵی 2023 ە ئەکرێ پەیامی و بڵاوکراوەی ڕاگەیاندنکارەکان بە شێوازێکی کە بێ لەبەرئەوەی ئیسفادە نەکراوە لە بڵاوکردنەوەی ئەم ساڵانەی پێشوو بە شێوەیەک هەموو کەسێ ڕەنگە زۆربەی کەس گلەیی لەسەر بڵاوبوونەوە ڕاگەیاندنکارەکان ئەکرێ ئەکرێ لەمڕۆ لەم ساڵە بیرۆکەیەکی تازەگەری هەبێ بە شێوەیەکی کە بەرنامەکان پرۆڤە بکرێ و بڵاو بکرێتەوە. لە هەر وڵاتێکا یاسا سەروەر نەبوو باشە یاسا هەموو شتێک نەبوو ئەم شتانە دووبارە بێتەوە ئێمە وەکو وتم هەموو کاتێ توڕەییە لە ناو خێزانەکانا خاڵی ئەکرێتەوە تۆ کەسێک تاوانێک ئەکا زیندانی ئەکەی دوو ساڵ خزمەتی ئەکەیت و دوای دوو ساڵ بەبێ هیچ شتێک و بەبێ شەرت و شروتێ تۆ بەرەڵای ناو کۆمەڵگایەکەیتەوە ئەو کاتە ئەو دێت ڕقی ئەم دوو ساڵەی لە ناو زیندانا دێت بە هەموو کەسێکی ئەڕێژێ لەوانەیە لە هەر شوێنێکەوە ڕەت بێ تێزاب بکا بە خەڵکا لەوانەیە قسە بە خەڵک بڵێ قسەی ناشرین بڵێ شتی ناشرین بڵێ هیچ مەرجێکمان نییە بۆ ئەو کەسانەی کە تاوانێک ئەکەن دووبارە ئەگەرێنەوە ناو کۆمەڵگا هیچ مەرجێکیان بۆ دانەنراوە ئەم کەسە چۆن بچێتەوە بۆ نمونە ئەکرێ کەسێک کە تاوانێک ئەکا و زیندانی ئەکرێ و کە بەر ئەبێ کۆمەڵێ مەرجی بۆ دیاری بکرێ بۆ نمونە یەکێک لەوانە سەیارەی پێ نەفرۆشرێ سەنەوی سەیارە نەکرێ بە ناوێوە ژن کەس ژنی نەداتێ لە مەحکەمە ئەخ زەواجی بۆ نەکرێ ئەمانە ئەکرێ بکرێ هەمووی دابنرێ بە مەرج ئەگەر ئەم مەرجانە دانرا ئیتر خەڵک کەمتر دەست بۆ تاوانە با لەبەرئەوەی گەر من تاوانێک بکەم بەیانی دوبانی ئەم مەرجانە بەسەرمە ئەسەپێ ئەوەندە ساڵە کە لە زیندانا بووە هەیەتە تۆ هاتۆتەوە دەرەوە جارێکی کە توندو توڕەیی ئەو دوو ساڵەی خۆی کە لە زیندانا تەواوی کردووە جارێکی کە بە کۆمەڵگای ئەڕێژێتەوە. وەڵاهی چی بکرێ هەمە هەندێ جار ئێمە وەکو ڕێکخراوەکان ئیشمان لەسەر ئەوانە کرد بەڵام ئێستا ئەمە تەنها ئیشی ڕێکخراوەکان نییە ئەمە ئیشی دەسەڵات و حکومەت و لایەنی پەیوەندیدارە ئەمە ئیشی تەربیەیە ئەمە ئیشی قانون و یاسا و هەموو شتێکە بێ هەموو بە هەموویەوە ئیش لەسەرەوە بکرێ کە وەکو وتم کە تۆ کە ئەڵێی کۆمەڵگایەکی تەندروستم هەبێ کۆمەڵگایەکت هەبێ دوور لە توندوتیژی و لە هەموو شتێک بێ. ئەوە ئەگەڕێتەوە بۆ ئەو ئەقڵێتەی کە پەروەردە بووە بۆ ئەقڵێتێکە کە ئەو بچووکترین شت بۆ نمونە لە هەموو قسە و قسەڵۆکەکانە کە لە ناو خەڵکا ئەکرێ بۆ نمونە ئەوەندەی قسە بە دایک و خوشک ئەوترێ قسە بە بڵێین لایەنی نێر ناکرێ ئەمە ئەکرێتەوە بۆ ئەو ئەقڵێتە کە چۆن پەروەردە بۆ لە ئەقڵێتێکە هەیشە هەر لەم لەم کۆمەڵگایە گەورە بووە ئەسڵەن ئەوەنە ڕێز لە ئەقڵێتی مێینە ئەگرێ ئەوەندە ڕێز لە مێینە ئەگرێ قەت ئەو شتە تەنانەت وشەی درۆ و دەرد و ئەو شتانیشی بەدەمانایە بەڵام ئەمە وەکو وتمان ئەو پەروەردەیە کە تیا پەروەردە بۆ بەو جۆرە ئەقڵێتە پەروەردە بووە هەر ئەوانەی لێ ئەکەوێتەوە هەندێ جاریش بۆ نمونە دێت بۆ نمونە ئەبینێ کەوا ژن خەریکە ژن پێشەنگە بێ کە ژن خەریکە پێش ئەکەوێ ژن کە خەریکە ئەبێتە قسەکەر ژن کە خەریکە ئەبێتە ڕێنمایی کەر ژن چۆن پەروەردەی مناڵ و خێزان ئەکا و ماڵ بەڕێوە ئەبا لە دەریشەوە ئەیەوێ لەناو کایەی ئەو ڕۆژگارەیە بجەنگیە و ئیش بکا و دەنگی هەبێ و ڕەنگی هەبێ دێ دووبارە جارێکی کە لە ڕۆحی ژن ئەداتەوە لەبەرەوەی لەو شوێنە ژن تیا سەرکەوتوو نەبێ و ژن تیا دەستە باڵا و پێشەنگ نەبێ.